سلطان لبابين ربي سرانة غوزاو أقدر بن كفنرمنت ماهير أمين لخلاي حولير سرقالي برهمي كينويا وبي ما خوش بخوما بين بأشونيكا أو فيديو كليباكي لتماركا وقفتوغوي لقلبكين درباري أويكا تشوم ببرياريا قلا هالبجيري وكارو بروجي نوي جاخوي إساك أغ ماهير ليرا لقل مايا سلاو لبك أغ ماهير سلاو لجناب الزر سباس لقلتو أخوة بخير بين من باش حالتري سرقالي كاري هنري نويت ليرا لقلا خريكي تشي تشي بدستوايا خريكي غوراني تشي تازين إن شاء الله ورد كاري كان لكاتي بلاو بونوا بعض دكين إن شاء الله بلام كاري كليب برهنري بتوانا كا يوسف لشكري بس باش تقولم زان أمان أبيت هات مجرو جملة دنجي دف بو بلاي ستايلة كي جاواز أم جارة ستايلة كي دتوان بلين نوي بيدالين سنتي باش شتكي سنتي وباسم كرلكاتي خو إن شاء الله ورد كاري كانيش باز دەکەین هیوادارم بتوانین لای کلیپەکە کارێکی جوان بکەین لەبەرەوەی وەکو دەنگ و موزیک و وانە کارێکی زۆر جوان دەرچووە هیوادارم بتوانین کلیپەکەش لە ئاستی ئەوە بتوانین کلیپێکی جوان دروست بکەین باشە هەر باسی کلیپەکە نەکەین پرسیاری لێ بکەین بزانم ماهێر ئەمین ئێستا خەریکی چییە سەرقاڵی چییە ئێستا ڕاستەکەی من خەریکی چەند بەرهەمێکم یعنی جگە لەو گۆرانیە ئێستا چەند کارێکی دیکەم بەدەستەوە هیوادارم لە چەند مانگی داهاتوو بتوانین هەموو کارەکان بەباشی بگەینی نەزێ و ببێتە جێ ڕەزامەندی بینەران و بیسەران هیچ پلانەکت نییە بۆ کۆنسێرت بۆ هەوادارەکانت یاخود جارێ ڕاستیەکەی لەبەرەوەی زۆر سەرقاڵی ئەو ئیشانم پلانی کۆنسێرت نییە بەڵام هیوادارم لە ساڵی داهاتوو بتوانین ئیش لەسەر کۆنسێرتیش بکەین کاک ماگر اینجا جەوەکەش خۆش بووە گەرمانەماوە بۆ ئیدەی لە قەڵا ڤیدیۆ کلیپێت تۆمار بکەیت چۆن بوو ئێرەت هەڵبژارت ڕاستەکەی بابەتی گۆرانیەکە وەکو باسم کرد شعرێکی کلاسیکە و تێڕوانینی دەرهێنەر دیارەوە بووە کە بتوانێت ئەو لۆکێشنانەی کە لە قەڵای هەولێر هەیە خزمەتی کارەکە بکە و با بڵێن وەکو دەڵە ڕێککەوتی لەسەرەوەی کە ئیشەکە لێرەوە باش ئەی پێمە ناڵێ ناوەڕۆکی تێکستی گۆرانیەکە یاخۆت ناوەڕۆکەکەی عادەتەن کاری سنتی زیاتر عشقێکی خودایی تەسەوفانەیە ئەو کارە شەر بەو شێوەیە کە من زوو هەندێک کاری لەو شێوەیەم هەبوو بەڵام ساڵانێکی زۆر بوو لەو ستایلە ئیشم نەکرد بوو ئێستا خۆشحاڵم بەوەی کە بۆ من تەقریبەن دوایە هەموو ساڵە شتێکی تازەیەوە تازە و خۆشە جیاوازە هیوادارم بە دڵی جەناب چوو بە دڵی بینەرانیش ئێمە چاوەڕوانین بۆ یەکسەر لە هەواڵە هونەرەکان بکەین بە سپاس تان دەکەم زۆر خۆشحاڵ بووین دووبارە ئەمە زۆر خۆشحاڵتر بووین زۆر بەخێر بێن زۆر سپاس بۆ بایغدانتان سپاس بۆ بەخێر بێن سپاس بۆ ئێوەش کە بینەری ئێمە بوون ئەی دڵ وەرە هوشیار ببە ئەی دڵ وەرە